سەرەتای ئەم زنجیرانە دەستمان پێکرد بە گرنگی هۆرمۆنەکان لەسەر چالاکی و زیندەچالاکی و دڵخۆشی و بێتاقەتی و خەمباری مرۆڤ کە ئەوەی کە تەواوی ژیانمان ئەبا بەڕێوە بریتیە لە رێکخستن و زیادکردن و کەمکردنی هۆرمۆنەکانە لە لەشی مرۆڤە کە هەر لە ژێر مێشکە ڕژێنەوە بەرەو ڕژێنی پەریزاد یاخود غوددەی دەرەقی لەناو خەڵکە کە وای پێ ئەوترێ بەرەو ڕژێنەکانی سەر گورچیلە بەرەو جووتە گونەکان بەرەو ڕژێنەکانی ناو هێلکەدانەکان و بەرەو هێلکەکان لە ئەو هۆرمۆنانەی کە غوددە ڕێگەخەن کە ترپەی دڵ ڕێگەخەن لەگەڵ هۆرمۆنانەی کە سیفەت دۆمەکانی نێرینە و سیفەتە دۆمەکانی مێینە دەستنیشان دەکەن بە زنجیرێک ئەڵقەیەک بەدوایەکا چوین باسمان کرد و تاوتوێمان کرد. ئەمە جگە لەوەی کە باسمان لە یەکێک لە گرنگترین هۆرمۆنەکان کرد لە لەشی مرۆڤ کە پێی وترێت کۆرتیزۆڵ کە بریتییە لە هۆرمۆنی قەلەقی و دڵەڕاوکێ ئەوەی کە لە ژێر کاریگەری ئەدرینالینا کارەکات و و دواجار کاریگەریەکە لەسەر زیادبوون و کەمبوونی ترپەی دڵ و ئارامی و توڕەبوونی مرۆڤ. ئەم ئەڵقەی بەرنامەکە دەمانەوێت باس لە بابەتێک بکەین کە ئەڵقەی پێشوو باسی خەو بوو، ئەم بەرنامەیەش هەر درێژەپێدەری خەوە، بەڵام لەگەڵ خەوەکەیا ئەمانەوێ بە وردەکاری بابەتێکا بچینە ناوە کە لەناو هەندێک لە ئێوەدا بیستراوە کە پێی دەڵێن سەعاتی بایەلۆجی، هەروەک چۆن لە پشتی منەوە ئەو کاژێرە هەیە، ئەو سەعاتە هەیە، لەناو لەشی مرۆڤیشا کاژێرێک هەیە کە ئەم کاژێرە مێشکی مرۆڤ تەوقیتەکا، ڕێک ئەخات بۆ ئەوەی کە بتوانێ کار بکات. بەڵام ئەوەی سەیرە زانست ئەوەی دۆزیوەتەوە کە نەک هەر مێشکی ڕێکئەخات، بەڵکو تەواوی ئەندام و کۆئەندامەکانی لەشی مرۆڤ ڕێکئەخات و لەم کۆتاییانە، لەم ساڵانی کۆتایە بۆیان دەرکەوت کە هەر خانەیەک لە لەشی مرۆڤا سەعاتێکی بایۆلۆجی هەیە کە بەهۆی ئەم سەعاتە بایۆلۆجیەوە مرۆڤ هەڵدەستێ دەنوێ، ترپەی دڵی زیاکا، ترپەی دڵی کەمەکا، پلەی گەرمی بەرزەبێتەوە، پلەی گەرمی دابەزێ، تینووی ئەبێ، برسی ئەبێ، پێویستی بە چوونە سەراو و تەوالێتە و حەزی لە نزیکبوونەوە لە ڕەگەزی بەرامبەر و لەسەرجێیی کردنە یاخود دەیەوێ لێی دوورکەوێتەوە و بە تەنیا بژی. هەموو ئەمانە لە ژێر کاریگەری ئەم کاژێرە بایۆلۆجیایە کە تەواوی جەستەی ئێمە و دەروونی ئێمەش ئەبا بەڕێوە کە گەر ئێمە نەتوانین بە باشی ڕێکی بخەین ئەو کاتە تووشی کۆمەڵێک کێشە و گرفتی دەروونیە بین. لە دەستی ڕاستی من ڕادیۆیەکی کۆن هەیە کە ئەو ڕادیۆیە یەکێک لە میلەکانی بەکارئەهێنرێ بۆ زیادکردن و کەمکردنی دەنگ و یەکێک لە میلەکانی بەکارئەهێنرێ بۆ دۆزینەوەی ڕادیۆکان یاخود channel ی ڕادیۆکان. بە هەمان شێوە لە لەشی مرۆڤیشا لە هەموو خانەیەک لە لەشی ئێمەیا ئالەوانە لەو دوانە هەیە دانەیەکیان time ی هۆرمۆنەکانمانەیە دانەیەکیان هۆرمۆنەکان زیا و کەمەکا یاخود پلەی گەرمی بەرزەکاتەوە پلەی گەرمی کەمەکاتەوە لەسەر ڕادیۆکە پەیکەری ئاژەڵێک ئەبینن کە لەژێر وێنەی کۆمەڵێک خانمایە بە هەمان شێوە هەمان ئەو کاتژمێرە بایۆلۆجی کە لە لەشی ئێمەدا هەیە لە لەشی تەواوی ئاژەڵان و زیندەوەرەچکەکان و تەنانەت بەکتریاکان و ڕوەکەکانیشا هەیە هەر خۆتان ئەزانن گوڵ بە شەو دەم داخا بە ڕۆژ دەمەکاتەوە ئەمە لە سروشتا وایە بۆ لەبەرەی بە هەمان شێوە ئەم کاژێرە بایۆلۆجیی هەیە ئەوەشی کە کاژێرە بایۆلۆجیەکە بە بەڕێوە پێڵن circadian rhythm لە یاخود circadian clock لە زمانی ئینگلیزیە ڕیتمی circadian یاخود کاژێری circadian کە کاژێرە بایۆلۆجیەکە با بەڕێوە ئەمانە لە مەڵقەیە بە وردەکاری بابەتەیە بچینە خوارەوە و بە گرنگی خەو لەگەڵ ڕێکخستنی ئەو کاژێرە بچینە خوارەوە. هەر بۆ زانیاری خۆتان ئەوەی کە ئێستەی بینی وێنەی سێ زانایە کە لە ساڵی 2017 دا لەبەر دۆزینەوەی پڕۆتینێک لە ناو مێشولەیەکە کە پێی وترێ fruit fly چیان وەرگرت خەڵاتی نۆبڵیان وەرگرت کە ئەم توێژینەوانەی ئەمان لە ساڵی 1988 ەوە سەرچاوەی گرتبوو کە هەمان پڕۆتین لە ناو DNA یاخود شریتی ناوەکی یان ترشەڵۆکی ناوەکی مرۆڤا هەیە و لەو مێشولەیەشا توانیان بیدۆزنەوە کە ئێستا وێنەی مێشولەکە ئەبینن. بۆی کە دەست بکەین بە گفتوگۆکانمان پێشەوە ئینفۆگرافیکێکی کورتمان بۆ ئامادە کردوون کە بریتیە لە حەوت هەنگاو بۆ خەوێکی باش و تەندروست.